پیغمبری خواص صلی الله علیه و سلم ب او پری دل شکاویو بلان با روتین گیاندنی ام پیامک ازانه مکه بک لقنای لم قناغه یا ملي ری اقري اتبر بروکوی برو طائف او طائفیک لهند ری قایا و نو ود 2 کیلومتر نو ود بو 92 کیلومتر ب زم ری قای پیغمبر خواص صلی الله علیه و سلم نزدیک صد شش کیلومتر ب پی بروی بد زیو بۆ ئەوەی سا هەواڵێک سا کەسێک لەسەر دە مسلمان بێت لەوانەی ژمارە پانزیا بووم باسکردن چەند بەناشیرییننی پێغەمەری خوایان سەل الله و ع عليه وەوس لەلم هیلا کرد. چەند بەناشیریننی بەرپرشیاندایەوە چۆن سە ئەوەندەیتر دڵچکاودریان کرد. ئەبێ لەم غەزوەیەدا کە ئابلوقی قەڵی پائف دراوە، ئەبێ پێغەمەری خواستە لە الله و ع عليهەی وسلم ئەو یادگاریانەی، ساڵی دەیبیبحستی کە ئەو کات لە تەمەنی پ ساڵیا بوو ئێستا لە تەمەنی 16 ساڵی مبارەکی تەمە یاەتی ئەبێ ئەو یادگاریانە تۆن بێنەوە خەیاڵی کە تا دوێنێ ئاوا بوون ئێستا ئەمان لە ترسە ناورن لە قەواکە بێنە دەرەوە ئەممە چ شکۆیەکە ئەم پێغممەری خیە سل الله و عالەی وەسە لەم بە سەبر و ئارام و تحملکردن و حەکیمانە و ژیررانەی گادنی ئەم پاممە ئێستا لەم قۆناغ باڵایەدایە. تا دوێنێ تاائف دەریان کرد س لە ناو قەڵەکەیان ناوێرن سەر دەربێنن چیانتیگرنتەلبەن هەیە کۆیان کردوویەوە لە ناو ڕۆنا سوورییانە کردەوە فریان ەیە ناو مسلمانەکان تەنانەت مسلمانەکان دوانزیان لێ شەهید بوون لەم نوۆزدە ڕۆژەی ئابلووقە و گەمارەۆدانی قەلای تاائفدا ئەبێ پی ئەەمەری خواست لە الله و عليهل وەوسلم پێشۆی بگاتە تاائیف لەوادن نەخلا کە ئەو کات بن بێتاقەتی لە شیوی نەخلا لایدا و کەس مسلمان نەبوو لەەوان بەڵام حەوجنەوەکە هاتن و ایمانیان بە پێغەمەری خوا سل الله و عليهی ووس لە هێنا و سوی ئەلجن هاتە خوارەوە لە جزیتەبارەکە ئەبی ئەو یادگاریانە چۆن هات بێتەوە یادی لەبەرەوە خۆشەویستانم دو ێزگەە خوای پر وردگار هەموو خۆناغەکانی تەمەنت جاری وهەیە بە شکستی جاریواهەیە بەلاوازی جاریواهەیە بە نەخۆشی جاریواهەیە بەنەبوونی و نەداری جاریواهەیە بەدڵشکاوی جاریواژەیە بەنوسرەت و رفعات بنبەخشینی نەحمەتەکان بە هەمویان تاقیتەکاتەوە ئەبێ ئەم وێستگە گرنگانەی ژیان ناممەی سەرداری مرۆڤایەتی بۆ ئێمە منزلگایەک بنکپ ڕۆحی خمانی تایادا باڵابکین